خۆشەویستانی سپۆرت مەگەزین سڵاوتان لێبێ و ئێوارەتان باش بێت خۆشببختی نەم ڕۆژ پێتان گەیشتینەوە بۆی کە لە پرۆگرامێکی تری سپۆرت مەگەزین کۆمەڵێک بابەتی تایبەت بە وەرزش و دیوێکی تری وەرزش بۆ ئێوە بخەینە ڕوو ئەگەدارتانەکەینەوە ئێمە لە نێو کارگەی کللتوری سلێمانین کاکاتە کارگەی جگەرەکە بێگومان لە نێوان کتێبخانی گشتی سلێمانی لەگەڵ سلێمانی پاڵاس لەم ناوەندەیە باخچەیەکی لێ دەرگای هەیە ناوە لە چوارباخیشەوە بێگومان لە با بڵێن هەمیشە واوە لە لای بنکەیەکی ئاگرکوژێنەوە دەرگایەکی تر هەیە ئێوە دەتوانن بێنە نێو فستیڤاڵی گۆڵ و لێرەدا بینەری یارەکانی یۆرۆ بن لە بەردەم گەورەترین شاشە بە کوالیتیەکی یەجگار بەرز و چێژێکی تایبەت لە یاریەکان وەربگرن لەگەڵ ئەوەشدا چێژی خواردنە جۆراوجۆرەکانیش بکەن کە بێگومان لە نێو فستیڤاڵی گۆڵدا کە دەزگای میدیای کورسات پێستاوە چەندین براندی خواردن لێرەدا ئامادەگییان هەیە، ئێوە دەتوانن لەگەڵ تەماشاکردنی یارییەکان چێژ لە خواردنە جۆراوجۆرەکانیش وەربگرن و شوێنی تایبەتیش بۆ خێزانە بەڕێزەکان فەراهەم کراوە، من دڵنیام کەمێکی تر کە یارییەکان دەست پێ دەکات لە کاتژمێر حەوت و دە ئێرە جمەی دیارۆ چۆن ئێستا پەیتا پەیتا هاوڵاتیان ڕووەکەنە ئێرە. سپۆرت مەگەزینی ئەم ئێوارەیەمان کۆمەڵێک بابەت و بڕگەی جیاواز لەخۆگرێەوە ئەمەوێت سەرەتا بەوە دەست پێ بکەم لە کوردستان چەندین فێرگەی تایبەت هەیە بە فێرکردنی تۆپی پێ ئەمانە نەوەی دواڕۆژن کە لە ئایندەدا ڕەنگە لە یانە جیهانیەکاندا بیانبینینەوە یاخود لە ناو یانە بەرزەکانی کوردستاندا بیانبینینەوە یاری بکەن خەونی هیچ منداڵێک لەم منداڵانە جیاوازتر نییە لە خەونی کریستیانۆ و ڕۆناڵدۆ و دڵنیام ئێستا لەگەڵ هەندێکیاندا قسە بکە پێی خۆشە وەک نمونە باڵاکەی کریستیانۆ و ڕۆناڵدۆ و دەیان یاریزانی ترە کە ئارەزوو دەکات لە ئایندەدا ببێ بەوان ئاخۆ بۆ ئێمەی کورد ئەمە ئەوەندە قورسە؟ ئەکادیمیاکانی ئێمە چۆن یاریزان بەرهەم دێنن چۆن یاریزان دروست دەکەن؟ بە خۆشحاڵیەوە ئەمڕۆ سپۆرت ئەکادیمیای سمۆرت بە بێگومان هاوڕیانم پێم ئەڵێن بڵێ کریستیانۆ ڕۆناڵدۆ ڕاستیش دەکەن چونکە چەندین ڕۆناڵدۆی تریش هەیە دەستان خۆش بێ دیارە ئەکادیمیا یاخود فێرگەی سپۆرت ئەکادیمی ئەمڕۆ بە خۆشحاڵی و بەشێکی زۆر لەم چاوگەشە ئازیزانە و فێرخوازانی کە لەوێدا یاری دەکەن لەگەڵمانن و بە سپاسیشەوە ڕاهێنەری فێرگەکە مامۆستا تارق عەتا لەلامانە و ئەم شەو شیکردنەوەکان بۆ بەجێهێڵین ئەمڕۆ شیکردنەوەکان بۆ بەجێهێڵین مامۆستا تارق بەخێر بن. زۆر سپاس کاک ئاری. زۆر بەخێر بێن. سەرەتا بە ناوی ستافی سپۆرت ئەکادیمیەوە من وەک ڕاهێنەری فێرگەکە و سەرپەرشتیاری فێرگەکە خۆشحاڵ بووین کە لە شاشە جوانەکەی کورساتەوە دەربکەوین و هیوادارین کە بتوانین شرۆڤەیەکی باش بکەین بۆ یاریەکانی قۆناغی شانزەی جامی یۆرۆ. بە ناوی خۆشم و سەرجەم یاریزانەکانەوە زۆر خۆشحاڵین کە ئەو دەرفەتە جوانە ڕەخساوە بە یاریزانەکانمان. زۆر زۆر بەخێر بێن گوڵە جوانەکان هەمووشتان بەخێر بێن زۆر بەخێر بێن ئەم شەومان چاوەڕین یاریەکی خۆش و بە چێژ تەماشاکەین وایە تەواو دەست پێکەین مامۆستا تاریق پێش ئەوەی بێمە لای تۆ ئەمەی کە لەسەر شاشە دیبینن خۆشەویستان ئەمەی لۆگۆی دەستی با بڵێین چەپ دەکات لە شاشەوە لە ڕەنگە بە چاو ئەگەر تەماشایەکی ڕاست بکە لۆگۆی گوگڵ ئێرسە واتە لە ئاسمانەوە چۆن وێنەی یاخود ڤیدیۆیی یاریگاکان گیراوە بە تایبەتی یۆرۆی 2024 کۆمەڵێک دیمەن دەبینین ئەو یاریگایانەی کە یاریەکانی یۆرۆی 2024 تیا ئەنجام بدرێت ڕەنگە بەلاتەوە سیر بێ یان نامۆ بێ بزانی ئەو یاریگانی کە ئەڵمانیا ئامادەی کردووە بۆ یاریەکانی تیا ئەنجام بدات چۆنن، پێکەوە دەچین بینەری ئەو یاریگایانە بینن و ئەگەڕێنەوە لاتە. خۆشەویستان لەگەڵتان بەردەوامین ئەچینە لای تێڕوانینەکانی مناڵان و هەم دیدگای ڕاهێنەران لەسەر بەڕێوچوونی یاریەکانی یۆرۆی 2024 مامۆسا تاریخ با لە تۆ دەست پێ بکەم بەگشتی تا ئێستا ئەو یاریانی کە پێشتر ئەنجام دران دروست چۆن بوون و تێڕوانینت چۆن بوو ئایا یاری تیا بوو کە جێگەی surprise بێت یعنی پێت وابێ یان هەڵبژاردەی تیا بێ کە ئەو ئاستەی پیشان نەدا کە بینیمان؟ ڕاست ڕاستیان من بەوەی کار و پیشەکەمەوە کە بەردەوام سەرقاڵی ڕاهێنانم بەشێکی کەم لە یاریەکانی یۆرۆم بینیوە بەڵام ئەونەی کە من متابعام کردووە یۆرۆی ئەمساڵ جیاوازە لە ساڵە لە چوار ساڵ پێش ئێستا لەبەرئەوەی کۆمەڵێ هەڵبژاردەی تازە هاتوونەتە پێشەوە کە ئاستیان زۆر زۆر پێویستە و کۆمەڵێ هەڵبژاردە کە ئێمە چاوەڕوانی ئەنجامی زۆر باشمان لێ کرد وەکو پێویست تا ئێستا ئەم هەڵبژاردانە ئەنجامی باشیان بەدەست نەهێناوە. یانی یەکێک لەوانە ئینگلتەرا کە چاوێکی زۆر زۆری لەسەر بوو چاوەڕێی ئەومان لێ کرد کە ئەنجامی زۆر زۆر باش بەدەست بێنێ بەڵام هەتا ئێستا ڕاستە چۆتە قۆناغی داهاتوو بەڵام وەکو پێویست نەیتوانیوە ئەدایەکی زۆر باش پێشکەشی هاندەرەکانی بکە فەڕەنسا بە هەمان شێوە نەیتوانیوە ئەو جێی تمۆحی هاندەرەکانی بێ کە بتوانن نەتیجەیەکی زۆر باش بێنەوە بە پێچەوانەوە چەند هەڵبژاردەیەک هەیە کە ئاسیان زۆر باشە یەکێک لەوانە کە ئەمشەو یاری هەیە بەرامبەر ئیتاڵیا سویسرایە کە لە قۆناغی یەکەما توانیوێتی پێنج خاڵ کۆبکاتەوە و کۆمەڵی یاریزانیش کە ئەمە جێی دڵخۆشیە کۆمەڵی یاریزانی لاو دەرکەوتونە کە پێشتر نەمان بینیوە زیاتر یۆرۆکانی پێشتر ئەو یاریزانانەی کە پێشتر ناسرابوون ناویان هەبووە لە هەڵبژاردەکانە ئەم یاریزانانە یعنی کرا بڵێن ڕەنگە surprise ڕووبات یعنی surprise بەڵێ هەڵبژاردەیەک ببێتە یان بێتە چوارگۆشەی زێڕینەوە با وای دابنێین. بە تاکید لەبەرئەوەی کە ئێستا ڕیتمی یاریکردنی هەڵبژاردەکان زۆر زۆر جیاوازە یانی هەمویان ئەدایەکی زۆر باشەکەن هەمویان تمۆحی ئەوەیان هەیە کە نازناوی باش بێن و هەندێک کاتیش ئەگاری هەبوونی پێکاتەیەکی باش مەرج نییە بۆی کە تۆ نازناوی نازناوت بۆ بەدەست بێنێ هەندێک کات ینی لە زۆر هەڵبژاردەی وەک ئینگلتەرا و فەڕەنسا و ئەوانەیە بینیومانە کە یا هینی هەڵبژاردەیەکن کە پێکهاتەکەی هیچ نەقسێکی نییە، بەڵام ئەو ئەنجامەیان بەدەست نەهێناوە کە ئێمە چاوەڕوانین. باشە تۆ لەوانەیە بۆ لە خۆت. قۆناغەکانی داهاتوو وا بێت، بەڵام من چاوەڕێی surprise م بۆ کۆمەڵە هەڵبژاردە کە لەوانەیە لە قۆناغەکانی داهاتووە بتوانن بچنە قۆناغی هەشتی باشە جامەکە. لە لە فێرگەکەی ئێوە، لە بەڵێ. ئەکادیمیەکەی ئێوە منداڵ بەڵێ. چۆن چۆنی بە بنەچەکانی وەرزش ئاشنا ئەکرێ؟ یانی هیچی فەرقە لەگەڵ ئەکادیمیایەکی لە وڵاتێکی تر دەخوێنرێت یانی ئەبیستین لێرە ئیسپانیا و بەڕازیل و چوسانم لە ئەفریقا و لەمانە ئەکادیمیای جۆراوجۆر هەیە بۆ فێربوونی یا بۆ دروستکردنی وەرزشوان بۆ وەرزشکار یاریزان ئەمە ئێوە جیاوازەکەی چییە؟ ئێمە بەپێی ئەو سەردانەی کە کردوومانە پێشتر بۆ ئەکادیمای لە بۆ وڵاتی ئیماڕات و بۆ ئەکادیمای تایبەت بە ڕیاڵ مەدرید ئێمە دوو یاری دۆستانەمان لەگەڵ ئەکادیمای ڕیاڵ مەدرید لقی ئیماڕات کردووە هەردوو یاریەکە بەڵێ وەکو فێرگەکە ئەنجامی زۆر باشمان بەدەستهێناوە هەردوو بە دوو ئاست یاریمان لەگەڵا کرد هەردوو ئاستەکە نەتیجەی زۆر باشمان هێناوە و لە هەشت بۆ دەی مانگا گەشتێکی تری وڵاتی تورکیا ئەکەین ئەکادیمیاکەمان لەوێ بەشداری بتوڵەیەکە کە سەر بە یانەی پاریس سانجێرمانی فەڕەنسیە و دڵنیاشم یانی ئامادەکارییەکی وا باشمان کردووە کە ئەنجامی زۆر باش بەدەست بێنێ. ئێمە لە سەفەری یەکەما ئەوەمان بۆ ڕوون بۆوە کە مناڵەکانی ئێمەش هیچیان کەمتر نییە لە ئەو مناڵانەی ئەوروپا و ئەوانیش هەمان تەسەوریان هەبوو بۆ مناڵەکانی ئێمە. واتە ئاستێکی زۆر باشمان بەدەست هێنا و هەشت مناڵمان وەرگیرا بۆ ئیسپانیا، سەفەری ئیسپانیایان کرد و لەوێ بەشداری بتۆڵەیان کرد و هیوام زۆر بە مناڵەکانە کە بتوانن لەم گەشتەی داهاتوو ئەوەیت کە تورکیا ئەنجامێکی زۆر باش هەم بۆ فێرگەکە و هەم بۆ کوردستان باش بەدەست بێنن پێش ئەوەی ئیشەڵا. بچمە لای ئەوانەوە چونکە تێڕوانینی مناڵیش لەم بەرنامەیە بەڕاستی مەبەستمانە تێڕوانینی هەرێکیان وەربگرین لەسەر بەڵێ بەڕێوچوونی بەڵێ یاریەکان و بزانین بەڵێ. تەماشایەکەن یا نا و دواتر پێم خۆشە وەڵامی ئەوە بەیتەوە گرنگی تەماشاکردنی یاریەکانی یۆرۆ و کوپا ئەمریکا بۆ ئەمان چییە کە لە فێرگەیەکی وەرزشیشدان بەڵێ. بەڵام پێم خۆشە ڕای تۆ بزانم تۆ بۆ خۆو بەڵێ. هاندەری چ هەڵبژاردەیەکی لە من خۆم یۆرۆ پێ وایە ئەگاتە کۆتایی یان نا؟ من خۆم هاندەرێکی زۆر باشی ئیتاڵیام. ڕاستە ئیتاڵیا لە ئەم یۆرۆیە ئاستێکی وەکو پێویست نییە، ئەویش بە هۆکاری ئەوەی کە یاریزانی ناوەندەکانی وەکو پێویست نین، یاریزانی پێشەوەی کە گۆڵکاری کۆتایی لەم باشیشی پێم گۆڵکاری وابێ نییە. باشی نییە لە یۆرۆی ئەمساڵا. ڕاستیەن من هەر چاوەڕێی وەکو هاندەرێک هەر چاوەڕێی ئەوەم ئەکرد ئەم ئەنجامەی هەبێت. ئەمشەویش یاری هەیە. لەوانەیە لە پێکهاتەکە نەبوونی کالافیۆری کەلێنێکی زۆر گەورە بۆ ئیتاڵیا دروستکا، کێشەیەک دروستکا لە هێڵی بەرگرییە. هەتا لە ئێستەوە خستووتەتە مێشکی خۆتەوە وەڵاهی ئێمە هیوامان پێیەتی بە ئیتاڵیاوە تا کۆتاییش هەر لەگەڵیاین و هیوادارم یانی من fifty بە fifty ئەیبینم بۆ بەینی سویسرا و ئیتاڵیا واتە هەردووکیان مڕەشەحن بۆی کە بچنە قۆناغێش من بە هیوام کە ئیتاڵیا بتوانێ بچێتەوە قۆناغە و ئەم فێرگەی ئێمە بەردەوام من پشتگیریان ئەکەم کە سەیری یاریەکانی یۆرۆ بکەن لەبەرئەوەی هەم یاساکانی تایبەت بە تۆپی پێ فێرەبن و هەمیش هەندێک کات کاگاری بۆ نمونە یاریە کراوە یاریزانەکە سەیری یاریەکەی کردووە هەندێک کارامەیی جێبەجێ ئەکات لە سەیری یاریەکەوە فێری ئەم کارامەیی هەندێک جوڵە و حەرەکە هەیە ئەمان تەماشای بکەن لێوەی فێربن. بە تاکید و یەکێک لە خاڵە گرنگەکان وەستانی یاریزان لە ناو یاریگایە یانی ئێستا زۆربەی یاریزانەکان چاو لەو یاریزانانە ئەکەن بۆ نمونە یاریزانێکی ناوەند دەبینێ کە زۆر باشە من تەرجیعێکم بەڵم مادام تۆ بە یاریزانی ناوەندی فلان هەڵبژاردە سەرسامی هەوڵ بە زانیاری وەربگرە بەڵام لەسەرەوەش پێم خۆشە تۆزە قسە بکەین یان بوەستین لەسەرەوە ئەمانەی کە لەسەر شاشەکەی ڤستیڤاڵی گۆڵ دەیبینن خۆشەویستان سەرجەم ئەو گۆڵانەن کە لە قۆناغی یەکەم تۆمار کراون واتە هەموو گۆڵی هەموو هەڵبژاردەکانە وتت مناڵی تایە زۆر ئارەزووی ڕەنگە تەنانەت لاسایی کەسایەتی و بنیاتیشی بکاتەوە وانییە ئەمانە هانیانەدەن هەر ئاوا بن یان ئەڵێی خۆت بە. بەڵێ وەڵاهی زۆر مهمە یانی سەیرکردنی یاریزان و متابعەکردنی ئەو یاریزانە ئەوروپیانە زۆر زۆر گرنگە بۆ مناڵی ئەم تەمەنە لەبەرئەوەی ئەو یاریزانانە لە ئاستێکی زۆر باڵایان واتە لاساییکردنەوەی ئەم یاریزانانە لە ڕووی کارامەیی و یاریکردنەوە بە تاکی سوودێکی باشی پێگەیەنێت و هەمیش هەر خۆیان مرتاحێکی زۆریان هەیە بۆ سەیری یاریکردنەکان و لەبەرەوەی خۆیانە بیننەوە یانی بەهرەی خۆیان ئەبیننەوە ئەزانن کە ئەمان وەرزشێکیان هەڵبژاردووە کە زۆر جیهانییە و ئەتوانن لە داهاتووە یەکێک بن لەو یاریزانانەی کە لە ئەوروپایە ئێمە ئیشی تەواوەتیمان کردووە لەسەر ئەمانە. من ئەمەوێ ڕای ئەوان وەربگرم و هەندێک پرسیار بکەین و بتوانین مافی کەسیشیان نەخۆین هەموویان وەربگرین باشە ئەگەر ئەو مایکە دەستە خۆش بێ نازانم هەر با بە سەرە پێیا بڕین باشترە وانییە؟ ناوی خۆتم پێ بڵێ. دارینە. دارین جان بەخێر بێیت. دارین حەز ئەکەی ببی بە کێ؟ ئەبێ ببم بە یاریزانی دوو گۆڵی. ئەزانم یعنی چی یاریزانێک لە مێشکی توایە ئارەزوو دەکرد وەکو ئەو بی؟ کریستیانۆیە میسیە چوزانم من ئەگەر ناوەکان نەزانم مامۆستا یارمەتیم بە. شۆبۆسلای. ها؟ شۆبۆسلای. لە کوێیە ئەمە؟ لیڤەرپوڵ. لیڤەرپوڵ. ئێستا تۆ بخۆت بینەری یاریەکانی یۆرۆی؟ بەڵێ. پێت وایە کێ گاتە قۆناغی ئاخیر یاری ئاخیر؟ ئیسپانیا. ئیسپانیا لە بەرامبەر کێ؟ فەڕەنسا. فەڕەنسا. بۆچی ئیسپانیات خۆشەوێت؟ لەبەر یاریزانەکانی. یاریزانی باشی تیایە وایە؟ زۆر زۆر. ئەستێرەی باشی تیایە مامۆستا؟ بەڵێ بە تاکید. ئەستێرەی باشی تیایە ئیسپانیا یەکێکە ئیسپانیا. لەو هەڵبژاردانەی کە باشترین ئاستی پێشکەش کردووە لە چاو هەڵبژاردە زلهێزەکان و بەڵێ. با بچینە لای بەڵام پێم وابێت ئیسپانیا و فەڕەنسا وابزانم یەکێکیان هەر ئەبێ ماڵاوای بکەن. بە تاکید لە وایە؟ قۆناغەکان چونکە لەسەر قۆناغەکەیان دەستی وایە. یەک بەڵێ لەسەر باش. دەستی یەک ئەبێ یەکیان ماڵاوای ناوت چییە کاکە؟ مەلیک. کاکە مەلیک لە یاریزانی لە ئەکادیمیاکە وایە؟ لە کوێی یاریگا یاریەکەی؟ هێرشبەر و ناوەڕاست. هێرشبەر و ناوەڕاست. حەزەکەی وەکو چ هێرشبەرێک بی؟ وەکو چ ناوەڕاستێک بی؟ وەڵا وەکو هێرشبەر حەزەکەم وەکو لەمین یەماڵ بم. ئێ لە کوێیە ئەو؟ ئەو لە هێرشبەری هین باڵی چەپ. باڵی چەپ. لە چ هەڵبژاردەیەکە لە چی یان؟ بەس مایکەکە ئاوا ڕاگرە باشە لە ئیسپانیا. بەڵێ. کوێ و کوێ گەنە کۆتایی یاری کۆتایی بە ڕای تۆ؟ ئیسپانیا و ئیتاڵیا. کێی باتەوە؟ ئیسپانیا. ئیسپانیا. کوێ و کوێ؟ فەڕەنسا و ئەڵمانیا. فەڕەنسا و ئەڵمانیا. بەڵێ. زیاتر کامیان؟ وەڵا فەڕەنسا. بۆچی؟ وەڵا چونکە لەبەر یاریزانەکان خۆشمەوێن و هەر تیپێکی چاکیشە. چ یاریزانێکە زۆر خۆشە؟ وەڵا ئیمپاپێ. ئیمپاپێ. دەست خۆش. وەرە کاکە گوڵ. چۆنی؟ ناوت چییە؟ داریا. داریا؟ بەڵێ. داریا لە ئەکادیمیەکەی مامۆستای وانییە؟ بەڵێ. باش یاریەکەی وایە؟ زۆر. داریا هاندەری چ هەڵبژاردەیەکی؟ وڵات؟ وڵاتیش بێ یانیش بێ قەی ناکە پێمان بڵێ. فەرەنسا. ئاسایە یانەشمان پێ بڵێن ئاساییە باشە چونکە بەپێی یانەکەش ڕەنگە بزانین وانە ئارەزووی ئیتاڵیان نەبێت بەڵام یان گۆڕم کەمیان ئارەزووی ئیتاڵیان هەیە ئەی تۆ تێ ببن بە ئیتاڵی وەڵا حەزەکەم بەڵام بۆچوونی خۆشیان گرنگە حەزەکەی کوێ بیباتەوە فەرەنسا فەرەنسا چی یاریزانێکی لێ ناسی؟ فەڕەنسا ها ئمباپێ ئمباپێ هیچ حرەکەیەکی ئمباپێ زانی نایزانی باشە دەست خۆش با بچینە لای ناوە چییە؟ لاوی لاوی؟ لاوی ژان تۆ حەزەکەی وەکو چی یاریزانێک یاری بکەی؟ مایکەکە ینی حەزەکی چ ببی بە چی یاریزانێ کام یاریزانە؟ حەزم وەکو وەکو ڕۆناڵدۆ ئەمانە ئافرین ئەبێ هەوڵی بۆ بن لەگەڵ مامۆستایە باشە هەر هەمووتان باشە ئەی پێت وایە کێ یۆرۆ بات کێ جامەکە باتەوە ئیسپانیا ئیسپانیا چەند یاریزانی لێ ناسی سێ یاریەکانەکەی لەگەڵ کێ سەیری یاریەکانەکەی لەگەڵ باوکم ئافرین ئێ با بچینە لای کاکە ناوت چییە دارین گیان تۆش یاری باشەکەی وایە؟ ئافەرین دارین پێت وایە کێ ئەبێتە پاڵەوانی ئەم یۆر ئەڵمانیا بۆ مایکەکە ئاوا لێکە مایکەکە ئاوا ڕابگرن باشە لە بەردەمتان بەلای منەوە ئەڵمانیا ئەمساڵ باشترین تیم بوو باشترین تیم بەهێزن ئەستێری باشیشی تایە وایە نازانم یاریشی نەدۆڕانەوە ئەڵمانیان تا ئێستا نا باشە یەک یەکسانی هەیە بە حەوت خاڵ چۆتە قۆناغ دەست خۆش ئەوە جلوبەرگە جلوبەرگی کوێ لەبەرتە؟ جلوبەرگی چ درێسی کوێ لەبەرتە؟ ڕیال مەدریدە ئافەرین ئێ کریستیانۆ وایە باشە تۆ پێت وایە کێی باتەوە؟ بەڕای من ئەڵمانیای باتەوە ئەڵمانیای باتەوە لەگەڵ کێ لە کێ باتەوە؟ لە ئیسپانیا ئەڵمانیا لەگەڵ ئیسپانیا ئینجا دواتر ئەم ڤیدیۆیە ئەمێنێتەوە سەیر ڕەئی خۆتان کەم بزانین ئاخیر یاری کێی باتەوە کێ ڕاستی وتووە وایە؟ هەڵیگرین باشە لە یوتوبا هەیە دواتر سەیری کەنەوە زۆر باشە بچینە لای کاکە چۆنی باشی ئەم قژە درێژانە بۆ یاری باشن وا نییە ئەمە گۆڵپارێزن گۆڵپارێزن گۆڵچیت حەزەکەی وەکو کێ بی چ گۆڵچییە مارتینێزی کوێیە مارتینێسی ئەرجەنتین ئەرجەنتینە واتە سەیری یارەکانی کوپا ئەمریکاش دەکەی کورە نابێ سەیری کەن سەعات سێیە ئەبێ ئێوە خەوتبێتن ئەو کاتەوە نێ مامۆستا تاریق بەڵێ بە تاکید ئەبێ خەوتبێتن قەی ناکە بەڵێ دوایی سەیرەکەم بەڵێ دوای سەیری گۆڵەکانەکەم ئافەرین تۆ پێت وایە لە یۆرۆ کێی باتەوە ئەوە کوپا ئەمریکا ئەرجەنتین با قەی ناکە گەر ڕای خۆشتانم پێ بڵێن لەسەر کوپا ئەمریکا شەر قبوڵە باشە ئێ لە کوپا ئەمریکا ئەڵێ ئەرجەنتینی باتەوە ئەی لە یۆرۆ ئیسپانیا دەست خۆش با بچینە لای ناوت چییە؟ دلیار دلیار لە کوێی یاریگا یاریەکەی؟ هجوم هجوم ئەی ئافەرین ئێ گۆڵی باش کردووە تا ئێستا؟ زۆر باش زۆر مامۆستا باشە وانە؟ زۆر باش هەمویان یاریزانی باشن دڵنیام لە کۆتایی هەر هەمووی بێتە یاریزانی زۆر باش دلیا تۆ پێ وایە کێی باتەوە لە یۆرۆ؟ ئیتاڵیا لەگەڵ کێ؟ ئەڵمانیا. ئیتاڵیا ئیباتۆ لە ئەڵمانیا. کاریگەری مەبووە لەگەڵ لەسەر یەک ئەوە بەدڵی تۆیە مامۆستا. کاکەی تەنیشتی ناوت چییە؟ برەو. برەو کێی باتەوە بەڕای تۆ؟ بەڕای من ئیتاڵیای باتەوە. ئیتاڵیا لە کوێ باتەوە؟ لە ئیسپانیا. لە ئیسپانیا. بەڵێ. ئیتاڵیا لە ئیسپانیا چەند بە چەند ئەبێ بەڕای تۆ؟ بەڕای من ئەبێ بە دوو بە یەک. دوو بە یەک. باشە چاوەڕێکین باشە بزانین چۆن ئەبێ. مایکەکە بەرە ئەوەی دواوە با هەتا چێتە لای با من قسەی لەگەڵ مامۆستا بکەم ئیستا یەم بەلات باشە مامۆستا تێڕوانینی هەرێکیان جیاواز هەرێکیان یەکێک نمونەیەکی باڵایان هەیە و تەنانەت بۆ یانەکانیش بە هەمان شێواز تۆ باسی ئەم یاریانە بەڕێوەچوونی مۆندیالە ئیترەمەک لالیگایە و خولەکان و پاڵەوانێتەکان و ئەمانیان بۆ ئەکرێ ینی ئەبێ بە بەشێک لەوانە لە ئاکادیمیاکە کە ئەبێ تەماشای بکەن چایان بکرێتەوە. زۆر کات کاک گاری ئێمە وانەی تیۆریمان هەیە واتە هەم تیۆری و هەم پراکتیکیمان هەیە دەرسیش تایبەتیان بۆ شەرحەکەین سەبارەت بە یاریزانەکان و زۆربەی کات نمونەی باڵای ئێمە ئەم هەڵبژاردە و یانانە واتە بە نمونە یاریزانیان بۆ هێنین یاخود ڕاهێنانی ئەم هەڵبژاردە و یانانەیان بۆ هێنینەوە کە سوودی لێ ببینین لەبەرئەوەی ئێستا ئەوروپا لە ڕووی وەرزشەوە زۆر زۆر پێشکەوتووە حەتمەن ئێمە وەکو ئەگەر بمانەوێت پێش بکەوین ئەبێ چاومان لەسەر ئەوان بێت و بتوانین ئەمان بە جۆرێک لە جۆرەکان ببەستینەوە بە یەکێ لە ئەکادیمیا باشەکانی ئەوروپا. زۆر باش کاکە ناوت چی بوو؟ شاد شاد جمهوری کوێی؟ ئیتاڵیا لەگەڵ کێ؟ کرواتیا. کرواتیا وابزانم ماڵاوایی کرد وانیە؟ کرواتیا ماڵاوایی کرد. هەر خۆمان لامان برد. خۆش ئەڵە خۆمان لامان برد. پێت وایە بەدەر لە کرواتیا کێی تر؟ ئیتاڵیا لەگەڵ کێی تر؟ ئیتاڵیا بەرامبەر پرتوگال. پرتوگال ئێه شەڵڵا واتە تۆ جمهوری ئیتاڵیا وانیە؟ بەڵێ بەڵێ. چ یاریزانێکە زۆر خۆشە؟ چیسا. باش دەست خۆش. بە جلوبەرگەکەت نازانم لای منەوە شیرین دیارە ئیتر نازانم کوێیە. درێسی کوێیە؟ جلی تایبەت بە ئەکادیمیاکەمان. ئا ئەکادیمیاکەیە باشە. خۆت هاندەری چ هەڵبژاردەیەکی؟ ئەرجەنتین. ئەی یاریزان؟ مێسی. مێسی. لە کوپا ئەمریکا پێی وایە ئەرجەنتین ئەیباتەوە؟ بەڵێ. بەرامبەر بە کێ؟ بەرامبەر بە بەڕازیل. بەڕازیل بەڵێ. نازانم وایە؟ بەڵێ. گەیشتوینەتە ئەو قۆناغانە پێم وابێ ئیتر سەرکەوتوو. باشە ئەی لە یۆرۆ؟ یۆرۆ ئیتاڵیا ئەیباتەوە. ئیتاڵیا لەگەڵ کێ؟ فەڕەنسا. فەڕەنسا یاڵ. هامە ناوچەوانیشی بۆ بەستووە ناوت چییە؟ باران. باران جان لە کوێی یاریگا یاریەکەی؟ من ناوەڕاست. ناوەڕاست باشە واتە ئەوەی ئەوانی ناوەڕاست وابزانم زۆر ماندوو بن وانە بەڵێ مامۆستا بە تاکید لە هەمووی ئەبێ زیاتر هەم یارمەتی بەشی بەرگری بات و هەمیش لامان کاتیشا یارمەتی بەشی پێشەوە بات. وایە واتە بێت لیاقەی چی پێ ئەڵێن لیاقەی و توانایەکی توانای باش. بەدەنی زۆر باش بەڵێ. جەستەیەکی زۆر باشتان هەبێت باران بەڵێ. باران بەڕای تۆ لە یۆرۆ کێی باتەوە؟ ئینگلتەرا. بەرامبەر بە کێ؟ فەڕەنسا. فەڕەنسا. جمهوری هاری کەینی وایە؟ بەڵێ. تەواو دەست خۆش. ناوت؟ بەڵێ. ناوت چییە؟ هێور. هێور گیان هێور تۆ پێت وایە لە یۆرۆ کێی باتەوە؟ ئیسپانیا. ئیسپانیا بەرامبەر بە کێ؟ فەڕەنسا. فەڕەنسا. بەڵێ. بۆچی ئیسپانیا؟ چونکە یاریزانی چاکی تیایە. یاریزانی باشی تیایە. بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید و ئەتڵەتیکۆ مەدرید و مانا هەمووی ئیسپانین بەڵام ئایا مەرجەن یاریزانی وڵاتێکی خۆیان بن یان ئیسپانیا یەکێکە لە وڵاتانی کە یاریزانی باش دروستەکە یەکێکە لە وڵاتانێک یاریزانی زۆر باش دروستەکە و لە هەمان کاتە خاوەنی قوتابخانەیەکی زۆر باشی هەیە یەک لەوانە لاماسیای بەرشەلۆنایە یەکێک لەوانە ڕیاڵ مەدریدە و زۆربەی یاریزانەکانی ئێسای هەڵبژاردەی ئیسپانیا لە یانە باشەکانی خولی ئیسپانیا. دەست خۆش. باشمە لای کاکە پرتوگال وایە ناوت چییە؟ ئەمیر. ئەمیر جلوبەرگی پرتوگالتان خۆش و هاوڕێکە دوازدە هەردووکتان پرتوگالن وایە؟ واتە ئارەزووەکەی وەکو کریستیانۆ ڕۆناڵدۆ یاریکەی. بەڵێ. چ جوڵەیەکی کریستیانۆ ڕۆناڵدۆ ئەزانی؟ وەڵا حەرەکەکانی زۆر باشن. وەکو؟ dribbling ەکانی. ئەو کاتی گۆڵ ئەکا چی ئەکا کریستیانۆ بزانم ئەتوانی لاسای کەیتەوە؟ داستە پێوە وەرە ئێرە وەرە دەی ئافەرین دەست خۆش دەست خۆش دەست خۆش تۆ پێ وایە پرتوگالی باتەوە لە کێ؟ لە ئەڵمانیا. ئەڵمانیا دەست خۆش هاوڕێکەت ئەویش هەر پێی وایە پرتوگال وایە؟ بەڵێ. ناوت چییە؟ سان. سان پرتوگال لەگەڵ کێ؟ پرتوگال بە ئیتاڵیا. ئیتاڵیا تۆ هەر کریستیانۆ ڕۆناڵدۆ خۆشەوێ وایە؟ ئەی لە کۆپا ئەمریکا ئادەی مێسی خۆشەوێ. مێسی خۆشەوێ. ئا بەس بۆ یۆرۆ ڕۆناڵدۆ. ئا جوانە بۆ کوپا ئەمریکا مێسی بەڵام بۆ یۆرۆ کریستیانۆ ڕۆناڵدۆ. ئا final ی کۆپا ئەمریکاش ئێ هینە ناوەکەی چییە؟ ئەرجەنتین ئەرجەنتین و کەنەدا. کەنەدا باش با بزانین یعنی یەکەم یاریە چ تا ئاخیر یاری وا نییە؟ باشە با بچینە لای ئینگلتەرا و کوێ ناوت چییە؟ ناوم بەتینە. بەتین کوێ و کوێ؟ من هاندەری ئەڵمانیام. مامزای درێسی ئینگلتەرا ئەزانی؟ نا ئەڵمانیا. final ەکە بەڕای من ئەڵمانیا و فەڕەنسا بێت. ئەڵمانیا و فەڕەنسا. لە یاریگا لە کوێ یاریەکەی؟ نا دیفاع. حەزەکەی وەکو چی یاریزانێکی ئەڵمانیا بی؟ ڕودیگەر. ڕۆدیگەر. دەست خۆش. دەی ناوت چییە؟ هەڤرێست سەردار. حەمرین؟ هەڤرێست. هەڤرێست هەڤرێست تۆ هاندەری چ هەڵبژاردەیەکی؟ پرتوگال. پرتوگال. پێت وایە پرتوگال کاسەکە ئەباتەوە؟ بەڵێ. بەرامبەر بە کێ؟ بەرامبەر بە ئەڵمانی. ئەڵمانی. کاکە؟ بەڵێ. کێی باتەوە؟ ناوت چییە؟ سیزەر سەباح. سیزەر؟ سیزار تەواو یان سیزار؟ ناوەکە غەڵەت. سیزەر. سیزەن. سیزەر بە ر. سیزەر ئه. بەڵێ. باشە سیزەر بەڕای تۆ کێی باتەوە؟ ئەڵمانیا. ئەڵمانیا لەگەڵ کێ؟ بەرامبەر ئینگلاند. سێ یاریەکانی تر کردووە؟ بەڵێ هەمووی. چ هەڵبژاردەیەک زۆر بەقوەتە؟ وەڵا لە ئێستاوە ئەڵمانیا. هەر ئەڵمانیا هەشت وایە؟ گۆڵیان کردووە لە ئێستاوە زۆر باشە. خاڵی باشیشیان بەڵێ بەڵێ. تەواو ئه. ناوت؟ دینۆ. دینۆ لە نێو ئەکادیمیای لە کوێ یاریەکەی؟ شوێنی خۆت دیاری کرا؟ دیفاع. دیفاع. مامۆستا ئەمانە خۆیان هەڵەبژێرن شوێن یان ئێوە بەپێی quality؟ توانای یاریزانەکە کاکە دینۆ یەکێک بوو لەو یاریزانانەی کە هەڵبژێرا و لە ئیسپانیا ئیختیباری کرد بۆ ئەکادیمیای ڕیاڵ زۆر باش یاریزانێکی زۆر باش. ئەی ئافەرین ئێ ئێستا کەواتە جمهوری کوێ ئیسپانیا؟ فەڕەنسا. فەڕەنسا بۆچی فەڕەنسا؟ وەڵا بۆ یاریزانی زۆر باشی تیایە. ستاری زۆر باشی تیایە و ستێرەی زۆر باشی تیایە وانییە؟ یەکێکیشە پێما بێت مامۆستا ئەمساڵ چاوەکان لەسەرێتی یانی بۆ بچێتە چوارگۆشەی زێڕینەوە. بە تاکید بە باشە تاکید بەڵێ. ئێ دەست خۆش ناوی جەنابت؟ کیۆش کیۆش. ناوەکەت باش ناگاتە لای من ئێ کێ و کێی باتەوە؟ ئیسپانیا ئیسپانیا. ئیسپانیا ئیسپانیا بەرامبەر بە کێ؟ ئیتاڵیا. کوێ؟ ئیتاڵیا. ئەزان بەرامبەر بە کوێ؟ ئیسپانیا. ئیسپانیا باش دەست خۆش. ناوت چییە؟ ئەڤەند. ئەڤەند من باش گوێم لێ نییە ئەڤەند کێ و کوێی باتەوە؟ وەڵا کریستیانۆ. کریستیانۆ پرتوگال یانی لە کێ باتەوە لە کێ؟ کورە بڵێ ئەڵمانیا. ئافەرین دەی با بچینە لای کاکەی تر ناوت چییە؟ ورە ورە. وریا؟ ورە. ورە دەی چەند و چەند کێی باتەوە؟ ئیسپانیا. من جارە هەڵبژاردەکەم نەوتوە ئەڵێم چەند و چەند. ئیسپانیا. ئیسپانیا بەرامبەر بە کوێ؟ بەرامبەر ئینگلاند. ئینگلاند. بۆچی ئیسپانیا خۆشەوێ؟ چونکە یاریزانی باش تیایە. یاریزانی باش. ئەوانی جا ئەتوان بۆ هەستنە سەر پێ بۆی بتان بینین کامێرەکە بتان بینێ دەی ئەوە خێ ئافەرین بەس هەستنە سەر پێ بەس هەستنە سەر پێ ئەوانی جا بۆی بتان بینین دەی ئەو کاکە ناوی چییە؟ ڕاسان؟ ئاسان یان ڕاسان؟ ڕاسان ڕاسان گیان ڕاسان گیان هەستە سەر پێ ئافەرین ئێ وتت کوێ کوێی باتەوە؟ وتم ئیسپانیا. ئیسپانیا باش باشە کاکە ڕاسان ئەڵێن ئەتوانێت زۆر جوان حەرەکەی ڕۆناڵدۆ بکا وایە؟ ڕاسان چۆنی؟ وەرە وەرە لای من وەرە وەرە لای من ئەتوانی حەرەکەی کریستیانۆ بکەی دەی دەی ئەی ئافەرین دەی مایکەکە با بچێتە لای ئەمان ئافەرین ئاسا تۆ من ناوم ڕامانە کێ ڕامان ڕامان بەڕای تۆ کێی باتەوە بەڕای من ئەڵمانیا ئەڵمانیا لەگەڵ کێ ئەڵمانیا لەگەڵ سویسرا سویسرا چ یاریزانێکی ئەڵمانیا خۆشە؟ بەڕای من تۆنی کرۆس. تۆنی کرۆس یاریزانێکی باشە وایە؟ ئافەرین. لە ناو یاریگا لە کوێ یاریەکەی؟ هجوم. هجوم؟ ئافەرین. با بچینە لای کاکە. من زۆرینەتانم بینیوە کە یاریەکەن. لازۆیە. لازۆ تۆ پێت وایە کێ بێتە پاڵەوانی یۆرۆ؟ ئەڵمانیا. ئەڵمانیا. بەرامبەر بە کێ؟ پرتوگال. پرتوگال باش ئافەرین. ئێ دانی دانی لە یۆرۆ کێی باتەوە؟ ئەڵمانیا. ئەڵمانیا لەگەڵ کێ یاریەکە؟ تۆنی کرۆس. تۆ ئەوە ئەڵمانیا تۆنی کرۆزە بەڵام هەڵبژاردەکەی تر کێیە؟ باشە ئەی پرتوگال ئێ بەڵێم عەفوو باشە ئەوە هەمووی خۆشەوێ بۆیە ئەو کوڕی خۆمازان هەمووی خۆشەوێ ئەو دایمە پرسیارێک لەسەر ئەوەش بکەین بەڕاستی ئەم یاریزانانە ئەو نمونە باڵایانە ئەبێت تەنها یەکێکیان خۆش بێ یان هەموویانیان خۆش بێ چاویان لێ بکەن لە کوپا ئەمریکا کێی باتەوە؟ میسی. میسی ئەرجەنتین ئه با بچینە لای ناوت چییە؟ مەلیک کۆ یاری کۆتایی کێی باتەوە؟ فەڕەنسا. فەڕەنسا تۆ حەرەکەی چی یاریزانێکە زانی؟ جوڵەی چی یاریزانێکە زانی؟ حەرەکەی چی یاریزانێکە زانی؟ ئێمباپێ. ئادی بزانم چۆنە ئێمباپێ چیەکە؟ ئافەرین دەست خۆش با بچینە لای کاکە ناوت چییە؟ بەهەست. بەهەست تۆ پێ وایە گرنگە سەیری ئەم یاریانە بکەین؟ وەڵا بۆ ئەم کەسێ موهیمە. مامۆستا فێری کردوون کە ئەبێت تەماشای ئەم یاریانە بکەن بۆی لێوەی فێر بن وایە؟ چ یاریزانێک تۆ زۆر دیقەتی جوڵەکانی ئەیەی بزانی چیەکا و چی ناکا؟ هەر کریستیانۆ ڕۆناڵدۆ. هەر کریستیانۆ ڕۆناڵدۆ هیچی لێوە فێر بووی؟ بە تەئکید هەموو کەسێک سەیری یاری بکات بە بۆ یۆرۆ بێ بۆ کوپا ئەمریکا بێ بۆ بۆ هەر شتێ بێ توانێت لێوی فێر بێت. لەم یاری ئاخیر تۆزە توڕەیان کرد وانیە درێسەکەیان گرت؟ بەڵێ. لەم یاری ئاخیر تۆزە توڕەیان کرد وایە؟ لەو ناخۆش بوو کە دابەزی وایە؟ دەست خۆش. دوایین ناوت چییە؟ شازان شازان. شازان تۆ پێت وایە کێ بێتە پاڵەوانی یۆرۆ؟ فەرەنسا. فەرەنسا بەرامبەر بە کێ؟ بەرامبەر ئینگلاند. ئینگلاند. ئەی لە کوپا ئەمریکا؟ ئەرجەنتین. ئەرجەنتین. دەستان خۆش بێت. دەستان خۆش. مامۆستا وچانێکی زۆر کورت دەرەگرین ئەگەڕێینەوە مێ هەندێک پرسیار بکەم لەسەر چکە تێڕوانینەکانیان کۆڵە کۆمەڵە پرسیاری لا دروست کردم خۆشەویستان دوور مەکەونەوە بڕگە و بابەتی ترمان ماوە و گفتوگۆی تریشمان ماوە وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاچە. بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوامین لە سپۆرت مەگەزینەوە دیارە وەکو باسمان کرد منداڵە چاوگەشەکان یاخود فێرخوازەکانی فێرگەی تۆپی پێی سپۆرت ئەکادیمیمان لەگەڵدا لەگەڵ ڕاهێنەرەکەیان بەڕێز مامۆستا تاریق عەتا گفتوگۆکانمان بەردەوامی پێدەین مامۆستا لەوانەوە بین تێڕوانینی هەرێکیانمان وەرگرت با بزانین لە کۆتاییە خۆیان دەتوانن لەم ڤیدۆیە ببیننەوە کە بزانن ڕای ئەوان گرینگە بێگومان ئێمەش بۆ ئێمەش گرنگ بۆ بۆیە پێمان خۆش بوو ئەمڕۆ ئەو منداڵە چاوگەشانە ڕای خۆیان بڵێن تێڕوانینی خۆیان بڵێن هەرێکیان باسی نمونەیەکی باڵایان کرد لە نێو یاریگا و بە زیاتریش زۆر فۆکەسەکە بۆ میسی و کریستیانە بووە هەندێکیان نەبێت هەندێک یاری زانیتریان وتووە لە هەڵبژاردەیەک لە یانەیەکدا نمونەی باڵا چۆن گشتاندنی بۆ کرێ بۆ ئەمان بتوانن چاوی لێ بکەن خۆ هەندێک جار نمونە باڵاکانیش لە نێو یاریگادا فێڵ دەکەن تاکتیکێک دەکەن ئێمە هەمومان لێرە دەیان بینین ئارەزوو ناکەین پێمان ناخۆشە لە دڵەوە ئەو یاریزانە باشانە ئەم جۆرە ئەمانە چۆن چۆنی لایان ئاسایی دەکرێتەوە؟ زۆرێک لەو یاریزانانەی کە پەیوەندیەکەن بە ئەکادیمیاکانی ئێمەوە حەتمەن نمونەی باڵای یاریزانێکی ئەوروپیان هەیە کە وای لێکردوونە بێنە دنیای تۆپی پێوە باش. واتە هەر کامێک خۆشم یەکێک بووم لەو یاریزانانەی کە بە خۆشەویستی کۆمەڵە یاریزانەوە دەستم کرد بە بواری وەرزش واتە بۆ ئەمانیش هەر وایە واتە لە تەمەنێکی زۆر بچووکەوە نمونەیەکی باڵای وەک بەتایبەت ڕۆناڵدۆ میسی وایان لێکات کە ببێتە هۆکاری ئەوەی کە ئەمانیش داخڵ بن بە ناو دنیای تۆپی پێ و و هەر ئەمەشە وای لێکردوون کە بەردەوامی بدەن بە وەرزشکردنەکەیان. تەکنیکەکانیان چۆن چۆنی بۆ ڕوونەکرێتەوە؟ تەکنیکەکانی زۆربەی کات من ئەوەی کە ئەیبینم لە کاتی گۆڵ تۆمارکردنە بۆ نمونە ئەو شانەی کە ئێمپاپێ یاخود ڕۆناڵدۆ میسی کە دووبارەیەکاتەوە ئەمانیش لە کاتی گۆڵکردنەکەیانە ئەمانە دووبارە ئەکەنەوە وەکو تەکنیکی یاریکردنەکانیش جارێ بۆ قورسە بۆ هەندێ تەمەنی مناڵ بتوانێت هەموو ئەو شتانە ئەمانە یەکسەر جێبەجێ ڕاهێنانیان بکات. پێکرێ یان یاساکانی دوو گۆڵیشان لای ئێمە هەموو شتێک هەموو شتێک. لای ئێمە هەموو شتەکانیان پێ وترێ هەم فێری چۆنێتی یاسا لەبەرئەوەی ئەگەر یاریزانێکی ئەکادیمی نەتوانێت یاسا و قانونی یاریگای گەورە و بچوک بزانێت ناتوانێت ببێ بە یاریزانێکی باش و سەرکەوتوو. با بێینەوە لای یۆرۆ، لە یۆرۆدا 16 هەزار خۆبەخش بەڕاستی یاریەکە بەڕێوەبن، ڕەنگە ئێمە تەنها یاریەکان ببینین و پێمان وابێ حکومەتی ئەڵمانیا لە ڕووی ئاسایش و پۆلیس و ئیتر دابینکردنی یاریگا ئەومانەوە تەواو، بەڵام 16 هەزار کەس چەند ساڵێک ئەوان فۆڕم پڕەکەنەوە و خەڵکێکی زۆر فۆڕمی خۆبەخشییان پڕ کردووەتەوە. ڕاپۆرتێک ئامادەیە با بیبینین و دواجار ئەگەڕێینەوە باسێکی خۆبەخشیش ئەکەین ئەگەر پێم خۆش بێت جنابت لەسەری قسە بکەی. ڕاپۆرتێکی هاوکارمان کاروان شێخ زیرەک ئامادەیە لەسەر خۆبەخشانی یۆرۆی 2024 با پێکەوە بینەری بین. بەرنامەی خۆبەخشی یۆرۆی 2024 قۆناغی کۆمەڵەکان لە یۆرۆی 2024 بەڕێوەچوو. جگە لە تیمەکانی کێبڕکێکار، تیمێکی گەورەی دیکەی نادیار هەیە کە بێ ئەوان هیچ یاریێکی یۆرۆ بە ئاسانی بەڕێوە ناچێت، ئەویش بەرنامەی خۆبەخشی یۆرۆی 2024 ە. یوێفا لە ڕێگەی ماڵپەڕی فەڕمی بۆ پڕۆگرامی خۆبەخشی لە بەرنامەیەکی هاوبەشی نێوان یوفا و دە شارە میواندارکارەکەی ئەڵمانیا، 16 هەزار خۆبەخش دەگەڕێن لە ناو پاڵەوانێتی یۆرۆی 2024 دا. ئەمەش دوای ئەوەی قۆناغی داواکاری بۆ پڕۆگرامەکە لە 14 ی حوزەیرانی 2023 دەستی پێکرد کە ڕێک 365 ڕۆژ پێش دەستپێکردنی پاڵەوانێتیەکە بوو. زیاتر لە 146 هەزار ئارەزوومەندی تۆپی پێ داواکاری خۆیان پێشکەش کرد بۆ ئەوەی ببنە خۆبەخش لە یۆرۆی 2024 ی ئەڵمانیادا. دواتر 16 هەزار خۆبەخش لە 124 وڵاتەوە هەڵبژێردران. خۆبەخشبوون سەرگەرمییەکی تایبەتە و کارێکی دەستییە کە هەموو شتێک لەخۆدەگرێ لە کارلێککردن لەگەڵ هەوادارانەوە تا لێخوڕینی بارهەڵگر و یارمەتیدان لە ڕێنوێنی هەواداران و چەندین کاری دیکەی جیاواز. خۆبەخشەکان نوێنەرایەتی ئەڵمانیا دەکەن لە دە شار و یاریگا میواندارەکان لەم چالاکیەدا. پێشوازی لە میوانان دەکەن لە هەموو جیهانەوە، هەروەها ڕۆڵێکی سەرەکی دەگێڕن لە بەڕێوەچوونی پاڵەوانێتیەکە بۆ هەمووان. دروشمی. یەکگرتوو لەلایەن تۆپی پێوە بە ژیانەوە دەهێنن بەکاردەهێنن. 16,000 ڤۆڵت وزەی خۆبەخش. خۆبەخشبوون بۆ یۆرۆی 2024 دەرفەتێکی ناوازەی ڕەخساندووە بۆ ئەوەی بەشێک بن لە پاڵەوانێتیەکە و بە دەستی یەکەم ئەزموونی بکەن، هاوکات بە چەندین شێوە بانگەشەیان بۆ بەشداربوون لەم بەرنامەیە کردووە وەک، بەشێک بە لە ڕووداوێکی وەرزشی گەورە. خەڵکی هەموو ئەوروپا و جیهان بناسە. باڵیۆز بە بۆ شارەکەت و وڵاتەکەت. تواناکانت بەهێز بکە و زیاتر فێربە. ئەزموونێکی ناوازە دروست بکە. پێوەرە سەرەکیەکان بۆ بەشداری کردن لە خۆبەخشی لە پرۆگرامی خۆبەخشی یوفا یۆرۆی 2024 ڕەنگاوڕەنگ و گشتگیرە و کراوەیە بۆ هەمووان. تەنها ئەم خاڵانەی خوارەوە دەبێت لەبەرچاو بگیرێن. پێویستە خۆبەخش لە ڕووی زمانەوە ئینگلیزی و ئەڵمانی بزانێت و شارەزا بێ. لانی کەم لە ڕۆژانی یاریەکانی تایبەت بە شوێنی یاریەکە ئامادە بێت. بەلای کەمەوە لە 18 ساڵ تەمەنی کەمتر نەبێت. خۆبەخشەکان لەم یۆرۆیەدا بەم جۆرە سوودمەند دەبن. یەکپۆشی مارکەی یوفا یۆرۆی 2024 بەدەست دەهێنن و پێیان دەڵێن خۆت لەگەڵ خۆت بیبەرەوە بۆ ماڵەوە. گواستنەوەی گشتیش بە خۆڕاییە، لە ماوەی خۆبەخشیدا هاتوچۆی گشتی بۆ خۆبەخشەکان بە خۆڕاییە. چێژ لە کاتە بەتاڵەکانت وەربگرە لە ناوەندێکی خۆبەخشی گەورە پێکەوە لەگەڵ خۆبەخشەکانی تر. چێژ لە بۆنەیەکی سوپاسگوزاریش وەربگرە بۆ هەموو خۆبەخشەکان. هاوکات لە ماوەی تەواوی ئەو ماوەیەدا وەک خۆبەخشێک بیمەی هەیە. خواردن و خواردنەوە گازیەکان بە خۆڕایی بەدەست دێت لە کاتی خۆبەخشیدا. هەروەها بەرزکردنەوەی لێهاتوویی لە ڕێگەی کۆبوونەوەکانی ڕاهێنانی ئۆنلاین و کەسی. دیارییەکی تایبەت لە یۆرۆی 2024 ەوە بەدەست دەهێنن وەک نیشانەی سوپاسگوزاری بۆ بەشداریکردن و لە کۆتایشدا بڕوانامەی کەسی وەربگرن. تۆڕەکەش گەشە پێدەدەن و کەسانی سەرسوڕهێنەر دەناسن. لە ڕووی ئەزموونیشەوە بەشێکن لە یەکێک لە گەورەترین ڕووداوە وەرزشییەکانی جیهان و دوای یۆرۆی 2024 یش دڵسۆزییان بۆ دەمێنێتەوە بۆ کاری خۆبەخشی و پەیوەندی بە یانەکان و ڕێکخراوەکانەوە. خۆبەخشەکان چەندین بواری جیاواز دەگرێتەوە. بە نموونە کاری شۆفێری، شۆفێرانی خۆبەخش بەشداری دەکەن لە سیستمێکی گواستنەوەدا کە بە ئاسانی بەڕێوەدەچێت بە لێخوڕین و گواستنەوەی میوانەکان بۆ هەموو شوێنە فەرمیەکان بەپێی خشتەکانی دیاریکراو بە شێوەیەکی سەلامەت و پیشەیی و دۆستانە. شۆفێرانی خۆبەخش دەبێت خاوەنی مۆڵەتی شۆفێری پۆلی بی ڕەوا بن. تیمێکی دیکە ئاهەنگ و بۆنە و مەراسیمەکانە لە خۆبەخشەکاندا. تیمی ئاهەنگەکان پرۆگرامی ئاهەنگەکان دروست دەکات و جێبەجێی دەکا کە کەشێکی جیاواز بۆ ڕووداوەکانی یوفا دائەنێ. پێشوازییەکی گەرم و سەرنجڕاکێش لەلایەن یوفا و شاری میواندارەوە پێشکەش بە هاندەران و تیمەکان و ملیۆنان بینەر دەکا لە سەرانسەری جیهان. خۆبەخشەکان بەشداری ڕۆژانی درێژی مەشق و پڕۆڤە سەختەکان دەکەن بۆ ئەوەی بەشێک بن لە مەراسیم لە یاریگا پێش هەر یاریەک ئەزموونێکی لەبیرنەکراو بۆ هاندەران جێدەهێڵن. ئەم بەرنامە خۆبەخشیە بۆ هەموو پاڵەوانێتیە جیهانیەکان بەردەستە و هەموو ساڵێک خۆبەخشەکان لە بوارە جیاوازەکاندا کێبڕکێی بەدەستهێنانی جێگەیەک دەکەن بۆ خۆیان و بەشێک دەبن لە سەرکەوتنی پاڵەوانێتیەکان. بێگومان ئەوەی کە بینیتان ڕاپۆرتێک بوو لەسەر خۆبەخشەکان و ئەم دیمەنانی کە لەسەر شاشەشەوە بینەرانی ئێمە دەیبینن بە تەمەنترین خۆبەخشی یۆرۆی 2024 تەمەنی 89 ساڵە ناوی ڕاینەر سبان کوتشە بە ڕەگەز یاخود بە نەتەوە ئەڵمانییە و یەکێکە لەوانەی کە بەم تەمەنەشەوە کاری خۆبەخشی هەڵبژاردووە مامۆستا تاریق ئەمە چ سحرێکە یان چ سحرێکی تۆپی پێیە وای لە شانزە هەزار کەس کردووە بێت کاری خۆبەخشی بکات تۆپی پێ یعنی ڕەنگە سا هەندێک کەس کە هەواداری تۆپی پێ نەوێ بڵێ تۆی پێوە ناهێنێ کاری خۆبەخشی بۆ بکەیت بچی بۆ ئەڵمانیا لەوێ لە ماوەی مانگێکدا لەوێ کاری خۆبەخشی بکە ڕەنگە زیاتریش ئەو مدەیە بخایەنێت. بەڵێ کاک ئاری تۆپی پێ. یاریەک نیە تەنها بە قاچ بکرێت واتە ئێمە بکەری ئەو یاریەین هەندێک کەس هەیە خولیایەکی زۆر زۆر گەورەی هەیە بۆ ئەم کارانە و پشتگیری کردن لە تۆپی پێ نمونەمان زۆر زۆر هەیە کە وای کردووە کۆمەڵێک کەس هەیە کە بە جدی توانای وزە و کاتی خۆیان زۆر زۆر سەرفەکەن بۆ ئەکادیمیایەک یاخود بۆ یانەیەک یان بۆ هەڵبژاردەیەک ئەمە لە تۆپی پێیا بە هەموو شێوەیەک واریدە ئێستا ئێمە خۆمان سەرەتا من کە خۆم دەستم پێکرد کاری خۆبەخشی ڕاهێنەرایەتیم کردووە بۆ دنیای تۆپی پێ و چەنەها یاریزانی باشیشم پێگەیاندووە لە خولەکانی کوردستانا وەک کارێکی خۆ خۆبەخش و ئنجا هاتوومەتە هەنگاوی تازەترم ناوە ڕاستیان ئێمە خۆشمان پێویستمان بەو هەنگاوانەیە بینێن بەڵام لە دنیای تۆپی پێیا چەنەها خەڵک هەیە کە بە شێوەیەکی جیاواز یارمەتی دەرە بۆ تۆپی پێ وەک چۆن بڵێی خستنە سەر سکەی تۆپی پێیە و بە جدی ئێمەش پێویستمان یانی ئەکادیمیاکەی خۆم یەکێکە لەوانەی کە دایک و باوک زۆر هاوکاری باشمان ئەکەن واتە ڕۆژانە لە مەشق و ڕاهێنانەکانە دایک و باوک یەت یارمەتی پاکردنەوەمان لەگەڵا کە یارمەتی ڕۆڵی ئەو دایک و باوکانە چەند گرنگن لەوەی کە منداڵ بەڕاستی دروست ببێت؟ زۆر زۆر گرنگە من وە خۆم زۆر زۆر لێیان ڕازیم وەکو دایک و باوکەکان بە جدی بە پاڵپشتی ئەوانەوە کە توانراوە سپۆر ئەکادیمی زۆر جیاواز بێت لە کوردستانا یانی یەکێ لە خاڵە زۆر بەهێزەکانی ئێمە ئەو پشتگیریە باشەی دایک و باوکە و ئەو متمانەیان کە بە شوێنەکەی ئێمەیە ئێمە یەکەم شوێن بووین لە ئێراقا توانیمانە گەشتێکی وڵات وڵاتی بۆ نمونە ئیماڕات بکەین و دواتر بۆ ئیسپانیا ئەمە بەبێ دایک و باوک لەگەڵمانەوە ئەمە گەر نەبوونی سیقەیەکی گەورە متمانەیەکی زۆر نەبێ ناتوانن دایک و باوک مامۆستا تاریق وەکو دوایین پرسیار چونکە کاتی بەرنامەکەمان بەرەو کۆتایی ئەچێت تۆ پێشبینی چی ئەکەی؟ ئایا ئێمە وەکو کورد لە ئایندەدا منداڵی ئێمە دەبینی لە نێو یانە جیهانیەکاندا؟ هیچمان کەمترە لەو بنەڕەتیانی کە دروست دەکرێن بۆ ئەوەی کە لە ئایندەدا بن بە یاریزانێکی بەناوبانگ و جیهانی؟ کاک ئاری ژینگەی کوردستان زۆر زۆر لەبارە لەبارە بۆ دروستبوونی یاریزان. بەڵام ڕاستە ئەکادیمیای باشمان هەیە بەڵام هەندێک لە یاریزانانە لەوانەیە نەگەن بەو شوێنەی کە ینی تموحەکان و ئاڕاستەیان بکەن بۆ ئەو بەهرانە واتە هەندێک مناڵمان هەیە لە شوێنێکی بچووکە لە لادێیەکە لە شارۆچکەیەکی بچووکە لەوانەیە مەجالی ئەویان بۆ دروست نەبێت کە ئەکادیمیای زۆر باش ببینن و بتوانن ئەگەین من زۆر بن لە ئەکادیمیاکەی خۆمەوە دەست پێکەم کە چەندها یاریزانم هەیە و ئەنجامەکەشی لە مانگەکانی داهاتووە بینم کە یەکێکە بێت لەو یاریزانانەی کە زۆر باشە لە لە چاو ئەکادیمیەکانی تر واتە مناڵی کوردیش هیچی کەمتر نییە لە ئەو مناڵە ئەوروپیانە من وەکو من سەیری ئەکادیمیەکانی زۆربەی یانەکانەکەم واتە لە چاوی ئەوانەی خۆمەوە سەیرەکەم ئەوانەی کە من پێشکەشەکەن وەکو ئەکادیمیای خۆم نەک بە تەنها من هەر زۆربەی کات ئەکادیمیای زۆر باشمان هەیە لەم کوردستانە هەندێک مناڵ بەرهەم هاتووە بە جدی جێی دەست خۆشیە ینی پێشتر وەرزشی کوردستان تۆزێ دواکەوتبوو ئێستا زۆر خۆشە من ئەیبینم لە خولەکانی کوردستان یاریزانی زۆر لاو بەشداری ئەکات. زۆر بە کورتی پێم بڵێ چونکە کاتەکەمان بەرەو کەمبوونەوە ئەڕوات و لە شارۆچکەی چەمچەماڵیش بێگومان دەزگای میدیایی کوردسات بە هاوکاری زۆر بەڕێز قوباد تاڵەبانی هەمان شاشە یاخود شاشەیەکی گەورە دروست دانراوە بۆی کە وەرزشکاران بتوانن چێژ لە یاریەکانی یۆرۆ ببینن. تۆ پێم بڵێ گرنگی ئەم جۆرە fan zone انە لە چیایە و چەند گرنگە ئاوا بە خێزانی منداڵەکان لەگەڵ دایک و باوکیانە بێن تەماشای یاریەکان بکەن؟ ئەمە زۆر زۆر گرنگە کاک ئاری هەندێک کات من یاری بۆ باوکەکان دروست ئەکەم ئەڵێم بۆی مناڵەکان تەرجیع بێ لە ئێوەوە یا بزانێت کە باوکیشی یەکێک بووە لەو یاریزانە واتە خولیایەکی هەیە بۆ تۆپی پێ واتە سەیرکردنی یاریش یەکێکە لەو شتانە ئەگەر دایک و باوک و خێزانەکە بتوانن سەیری یاریەکە بکەن و کۆمەڵێ ڕێنمایی بە مناڵەکان بەن لەسەر یاریکردنەکە سوودێکی زۆرە بێت واتە ئەگەر مناڵێک بە خێزانی خۆشەویستیەکی زۆریان هەبێت بۆ تۆپی پێ تاکیدم ئەم مناڵانە پاشەڕۆی زۆر باشیان هەبێت. دەست و چاو خۆش بێ مامۆستا تاریق عەتا ڕاهێنەری تۆپی پێی فێرگەی سپۆرت ئەکادیمی زۆر زۆر سوپاس سوپاس بۆ هەموو ئەم منداڵە چاوگەشانە هیوادارین ئایندەیەکی ڕووناک چاوەڕێیان بکات نازانم هاوکارانم ئەگەر پێم بڵێن سەرکۆ ئامادە بێت یان نا دیارە بێگومان وەکو وتم لە چەمچەماڵیش دەزگای میدیایی کوردسات شاشەی داناوە و کەسانی وەرزش دۆست یاریزانەکان و دەیانێت کەشێکی ئارام بەسەر بەرن ناو سەنتەری شار لە نێو یەکێک لە پارکەکاندا بە هەمان شێوە شاشەیەکی گەورە دانراوە و بۆ ئەوی بتوانن لەوێش بتوانن بینەری یاریەکان بن و چێژ لە یاریەکان وەربگرن مەرک مامۆستا شتی یاریەکان گرنگن بەم جۆرە لە کەشێکی کێبڕکێ ئامێزی هاوڕێیانەدا. یاریەکان تەماشا بکەن. ئەگەر هاوڕێیانم پێم بڵێن من ناتوانم گوێم لێتان بێت بزانم ئایا هاوکارم سەرکۆ ئامادە دەبێت بۆی بچمە لای و لەوێش هەندێک زانیاری بگوازینەوە پێم دەڵێن ئامادە نییە هیوادارین وەرزشدۆستان لە چەمچەماڵ بتوانن بچنە سەنتەری شار و لەوێ تەماشا بکەن. بڕگە و بابەتەکانی سپۆرت مەگەزین کۆتایی هات بە هیوای ئەوەین کە سوودمان پێبەخشی بێتن کاتێکی شاد و ئارام بۆ ملایەکتان.